تێزامنی کانی کرکوک دەستیان بە سەر بۆڕیەکی کۆنی گواستنەوەی بەرەونەوتیەکاندا گرتووە. بە دووادەچوونیەکەن کە بۆڕیەکی دیکە بە شێوەی قاچاق بەنزینی پێدا دەڕوات. باپی گرتەیەکی ڤیدۆیی کە لە میدیاکان بڵاوکراوەتەوە دەرەکەوێت شەوانە چەند کەسێک بە تەنکەر بە شێوەی قاچاق بەنزین لەو بۆڕیەوە بارەکەن و ئەیگوازنەوە. باگوێرەی ئەو زانیاریانەی لە میدیای عراقی لەو بارەیەوە بڵاوکراوەتەوە. شوێنی بۆڕەکە ئەکەوێتە نزیک بازگەی تازە لە باکووری کەرکووک و لە نزیک شەقامێکی گشتی. سەرچاوەیەکی ئەمنی بۆ میدیایەکی عراقی وتوویەتی دەست بە سەربۆڕیەکی کۆنی گواستنەوەی بەرەمەنەوتەکاندا گیراوە لەو سنوورە. لە هەوڵی بەدووادەچوونی وردین لەسەر ئەو زانیاریانەی بە دەستمان گەیشتووە دەڵێ بۆڕیەکی دیکەیش لەو سنوورە ماوە. با قاچاق بردنی نەوت لە ڕێگەی بۆڕی نەزانرا و شاردراوە بۆ یەکەم جار نیە لە عێراق ئاشکرا دەبێ و مێژوویەکی چەندین ساڵەی هەیە و دەیان جار لەم شێوازە هێزە ئەمنیەکان توانیویانە بگەنە شوێنی بردنی نەوتی قاچاق لە پارێزگا جیاوازەکانی عێراق.